لە وانەکانی پێشوو لەگەڵ گفتوگۆکەی سوکرات و گۆرگیاسا هەنگاومان نا. پرسیارەکەی گۆرگیاس سوکرات گەیشتە ئەوەی کە ئایا بابەتی ئەو وتانەی یانی ئەو وتانە لەسەر چ شتێکە کە وتاربێژەکان لە شوێنە جیاجیاکانە دەیڵێن یانی لەسەر چی قسە دەکەن ئەوان دەیانەوێت چی ڕوون بکەنەوە و اینێکی ڕێگای بۆ خۆش کرد بۆ ئەوەی جواب داتەوە ئەویش گۆرگیاسیش جوابەکە دەداتەوە و لێرە ئەوە ئاشکرا دەکا کە لە خەیاڵیارەتی تەوان پێشتر سوکرات وتبووی من ئەوەی لە خەیاڵی توا خۆت دادناوە کە لە بارەی چیەوەیە من دەیزانم لە ڕاستیا بەس نامەوێ من بیڵێم بۆ ئەوەی نەچمە مەوقعی وەڵامدەرەوە و گفتوگۆکە بتوانێ لەسەر ئەوەی کە ئیتفاقی لەسەر کراوە یەکێکمان پرسیار دەکات و ئەوی ترمان وەڵام دەداتەوە بەردەوام بێت. سوکرات پرسیارەکە دەکا گۆرگیاسیش وەڵام دەداتەوە. گۆرگیاس دەڵێ وەک پێشتر باسم کرد ئەو باوەڕپێکردنەی کە دای تایبەتە بە وتاربێژی باوەڕپێکردنە لە ناو دادگاکان و ئەنجومەنەکانی تر. بابەتی باوەڕپێکردنەکەش ڕەوا و ناڕەوایە. تەبعەن ئە لێرە گۆرگیاس پێمان دەڵێ وتاربێژەکان لە کوێ ئیش دەکەن؟ وتاربێژەکان لە شوێنەکە پارێزەری ئەو سەردەمە بوون لەناو مەحکەمەکانە چۆن ئێستا پارێزەر هەیە دەچێ مەسەلەیەکەیە دەبێتە پارێزەری کەسێک و تەڕەفێک لایەنێک دەگرێ و دەیەوێ ئەوە ساخ کاتەوە کە حەق بەم کەسەیە و حەق بە کەسەکەی تر نییە تەبعەن ئەمە گەر ئێمە هەر بێنینە پێش چاوی خۆمان هەر لە سەرەتاوە لایەنگری لەم قەزیە هەیە یانی کەسێک بەرگری لە کەسێک دەکا ینی دایناوە بەرگری لێ بکە لە لە بەبێ ئەوەی هیچ تاکو شتانێک ڕۆشن بووبێتنەوەیە حەقی ئەو بەرگریە هەیە یان و محامیەکەش عادەتەن پارێزەرەکە گەر ملاحەزەتان کردبێ بە ناوی بە زمانی بردنەوە قسە دەکا ینی من قەزیەکەت بۆ دەمەمەوە وەکو چۆن کەسێک خەریکی قومارکردنە دەڵێ من ئەم قومارە دەبەمەوە یا خەڵکی خەریکی یاریکردنە دەڵێ ئەم یاریە دەبەمەوە لێرە ئەو کاتە هەست دەکەی مەوزوعەکە چووەتە شوێنێک وەکو ئەو یعنی ئیشەکە ئاوایە کە دایمە دەبێت لە ناو بەرامبەر کێ وتاربێژی بێتە ئاراوە ئەگەر بەرامبەرکێ لە ئارا نەبێ ئەو کاتە وتاربێژیش ناتوانێ ئیش بکە ینی وتاربێژی لە زمینەیەکە ناتوانێ ئیشکە کە بەرامبەربوونەوەی تیانی ئەوە شوێنی بە نسبەت شوێنی ئینەکەوە شوێنی وتاربێژەکان وتاربێژەکان لە کوێ قسە دەکەن تاوان لە دادگاکان و لە ئەنجومەنەکانیشا چونکە لە ناو ئەنجومەنەکانە ئەو ئەنجومانانە کۆ دەبنەوە بۆ ئەوەی بڕیار لەسەر شتێک بدەن لەناو ئەنجومەنا دوو بەرە دروست دەبێ یا چەند بەرەیەک دروست دەبێ، یەکێک دەڵێ ئاوا ڕەوایە بکرێ و ئەویش دەڵێ ئاوا ڕەوایە بکرێ، ئەم وتاربێژانە لەوێ دەچن حەتمەن تەڕەفی بەرەیەک دەگرن و ڕەئی ئەو بەرەیە زاڵ دەکەن بەسەر بەرەکەی تردا لە ڕێگەی ئەو هونەرەی کە هەیانە. بابەتی ئەمە تەوان جۆری باوەڕپێکردنەکە ئەو بە پێی شوێنەکە دیاری دەکا ئەوە داوای ئەو سەرەتا ئەوەی کرد کە جۆری باوەڕپێکردنەکە چییە ئێستا بۆ نمونە لە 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 لەوەی کە کەسێک بیرکاری فێری کەسێک دەکا جۆری باوەڕپێکردنەکە جۆرێکی فێرکاریە بەڵام لێرە باوەڕپێکردنەکە ڕەبتی بە قەزیەکانی قەزیەی دادگا و. مەحکەمە و ئەو شتانەوە هەیە، ئەنجومەنەکانەوە هەیە. یانی جۆرەکەی بەمە دیاری دەکا. ئەوەی کە دەمێنێتەوە ئەوەیە باشە لەوێ ئەو ئەوەی کە دەیکاتە ئامانج و قسەی لەسەر دەکات چییە؟ بابەتەکەی چییە؟ یانی لەوێ قسە دەکا قسەکانی لەسەر چییە؟ ئەویش دەڵێ لەسەر ڕەوا و ناڕەوا. چی ڕەوایە و چی ناڕەوایە؟ کەواتە بابەتی باس و خواسی قسەکردنی وتاربێژەکان چییە؟ ڕەوا و ناڕەوایە. یانی دەبێ هەر شتێک بکەوێتە ئەو شوێنە ڕەوایە یا ناڕەوایە و تا ئەوان بێن بتوانن قسەی لەسەر بکەن و ساغ کەنەوە ڕەوایە یا ناڕەوایە. بزانین دوای ئەوە سوکرات چی دەڵێ. ئێستا تا حدێک شتێکی دیاری کردووە کە ئەمەیە، بەڵام دواتر کە گفتوگۆکە درێژە دەکێشێ و دەردەکەوێت مەوزوعەکە ڕەوا و ناڕەوا نییە. چونکە لە شوێنی ترا گۆرگیاس قسە دەکات دەر لەبارەی ئەوەی وتاربێژی ئیشی چیە؟ لە قسەکانی تریا ئەوە دەردەکەوێت فعلەن مەوزوعەکە ڕەوا و ناڕەوا نیە. بەس ئەمە چۆن ئاشکرا دەبێ؟ تەبعەن لە ڕێگەی پرسیارەکانی سوکراتەوە و لە ڕێگەی ئەو وردیەوە کە لە پرسیاری سوکراتیا هەیە. جا لێرە سوکرات دەڵێ چی؟ ئەڵێ من دەمزانی ئەوە لە خەیاڵتا هەیە و بۆ وەڵامدانەوەی پرسیارەکە کە ئەو جۆرە لە باوەڕپێکردنە و باوەڕپێکردنەکەش باوەڕکردن پێکردنە بەو بابەتە. یانی من دەمزانی کە تۆ دەڵێی جۆرەکەی ئاوایە ئەوەی ناو دادگاکانە و باوەڕپێکردنەکەش باوەڕپێکردنە بە ڕەوا و ناڕەوا. تۆت لەلا سەیر نەبێ کە هەر کاتێ پرسیارێک دەکەم گەر پرسیارەکە بە دروستی وەربگیرێ وەڵامەکەشی بە ڕۆشنی دەدرێتەوە دەدرێتەوە و کەچی دوای ئەوە پرسیارێکی تر دەکەم. من ئەوە دووپات دەکەمەوە کە ئەوەی دەیکەم بۆ ئەوە نییە کە تۆ تەنگەتاو بکەم، بەڵکو بۆ ئەوەیە کە گفتوگۆکەمان لە ڕۆشنکردنەوەی بابەتەکە بچێتە پێشەوە، بۆ ئەوەی کەسمان تووشی ئەوە نەبێت کە بە گومانەوە چاودێری قسەکانی ئەوی ترمان بکات و هەوڵی تەنگەتاوکردنی بدات. من دەمەوێت تۆ بە تەواوی ئازادی خۆتەوە تا کۆتایی گفتوگۆکە بەپێی ئەو بنەمایانەی لای خۆتە بابەتەکە ڕۆشن بکەیتەوە. تەبعەن لەم مەوزوعە لەم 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 وتانەی سوکراتە دوو مەسەلەی گرنگ هەیە لێرە پێویستیان بە ڕۆشنکردنەوەیە. یەکێکیان ئەوەیە دەڵێ کاتێ من پرسیارەکە لە تۆ دەکەم ئەگەر بێت و تۆ پرسیارەکە بە وردی وەربگری ئەوە خۆی وەڵامەکە ڕۆشن دەبێتەوە. یانی ڕۆشنی وەڵامە وەڵامەکان ڕەبتە بە چیەوە؟ بە کردنی پرسیارەکانەوە. کاتێک ئێمە پرسیار لە شتێک دەکەین، پرسیارەکەمان پرسیارێکی ورد و دەقیق نییە، ئەوا ئەو وەڵامەش کە دەدرێتەوە هەرگیز ورد و دەقیق نابێت. لەبەر ئەوە پرسیار ئەساسی وەڵامە، بنەما یانی بنچینەی وەڵامە و وەڵام هی پرسیارە. یانی وەڵام وەڵامدانەوەی پرسیارێکە. یانی وەڵام لە پێناوی چیایە؟ لە پێناو پرسیارایە. بۆیە ئەوەی گرنگە پرسیارە لە ڕاستیا نەک وەڵام. یانی پرسیار خۆی ئەگەر هەر بە وردی بکرێ خۆی لەناو خۆیدا چیەیە ڕێنوێنیمان دەکا بەرەو وەڵامەکە. لە شتانێکا کاتێک ئێمە پرسیار دەکەین و ناگەینە نەتیجە ئەوە کێشە لە چیایە؟ لە پرسیارەکەمانایە. پرسیارەکەمان پرسیارێکی ورد و دەقیق و بنچینەیی نییە. بەڵام کە پرسیارەکە بنچینەیی بوو ئەو کاتە ڕێ خۆش دەکا بۆ ئەوەی ئەو وەڵامەی کە هەیە بێتە دەرێ، ئاشکرا بێت. یانی پرسیار کاتێک ئێمە لە شتێکی دەکەین تەمان پرسیار بەرهەمی بیرکردنەوەیەکی زۆرە. یانی تا پرسیارێک دێتە ئاراوە بیرکردنەوەیەکی زۆر دەکرێتەوە ینی بیرێکی زۆر دەکرێتەوە هەتا ئەو پرسیارە پەیا دەبێت. لەبەرئەوە پرسیار ئاوا نییە کە ئێمە هەرچ شتێک هات بە خەیاڵمانا پرسیار بکەین. ئەمەیان پرسیارمان پێ دەکرێ، وامان لێ دەکرێ کە شتێک سەرنجمان ڕادەکێشێ و پرسیارێکی لەبارەوە دەکەین. ئەمە نییە. و ئەم پرسیارە تەبەن کاتێ دەبێتە پرسیارێکی ئەساسی، ئەو کاتە ئەو گفتوگۆیە دەخاتە سەر ڕێگا. وە کاتێ ئەم پرسیارە دەکرێ ئێمە وا لێ دەکا کە بە قووڵی بیر لەو شتە بکەینەوە هەتا لێی تێبگەین و بۆمان ڕۆشن بێتەوە. لەبەر ئەوە پرسیاری چاک ئەو هێزە دەدا بەو حەقیقەتی ئەو شتە کە ئەو شتە خۆی ئاشکرا بکا. ئەمە وەکو ئەو وایە کەسێک بە پەرۆشەوە هەواڵی کەسێک بپرسێ، بپرسێتەوە لە کەسێک، پرسیاری کەسێک بکا. ئەمەی کە ئەم پەرۆشی و هینەی تیایە بۆ ئەمە، ئەوە حەتمەن ئەم پەرۆشیەی بەرەو ئەوەی دەبا کە ئەوەی هەیە و پرسیارەکە داوای دەکا بیدۆزێتەوە. لەبەر ئەوە پرسیار یانی کە پرسیار هەبوو ئەو کاتە بیرکردنەوەیەکی ڕاستەقینە دێتە ئاراوە. لە شوێنەکە کە پرسیار نییە، یانی پرسیارەکە ئاوا بەو شکڵە پرسیارێکی بنچینەیی نییە، ئەوە لە ڕاستیا بیرکردنەوە لە ئارا نییە. ئا لێرە پرسیاری حازر و وەڵامی حازر دروست دەبێت. پرسیارێک کە ئێمە خۆمان ماندوو نەکردووە تا بگەین بەو پرسیارە. چونکە تۆ لە کاتی لێکۆڵینەوە لە شتێک دەگەیتە پرسیارەکان. کە بەرە بەرە بە شوێن ئەو شتە دەچیت، شتانێک دەبینیت، دەگەیتە ئەو پرسیارەی کە ئەمە چییە؟ و ئەم پرسیارە وات لێ دەکا کە تۆ درێژە بە چی بدەیت؟ بە بەدواداچوونەکەت بدەیت. باشە ئەگەر پرسیارێک نەبێ ئێمە چۆن دەتوانین بیرکەینەوە؟ یانی بوونی پرسیار خۆی وامان لێ دەکات کە ئێمە بیر بکەینەوە. ئەمە بۆیە لێرە دقەت لە پرسیارە کۆمەکی ئەمە ئەوە دەکات کە وەڵامەکەش دەقیق بێت. جا ملا حەزتان کردبێت لە گفتوگۆکان ئێمە وا دەزانین سوکرات پرسیار لە گۆرگیاس دەکا بۆ ئەوەی تەنگەتاوی کا بۆ ئەوەی زانینی تاقی بکاتەوە بەڵام لە ڕاستیا ئەگەر سێری ئەنجامەکان بکەین و سێری گفتوگۆکە بکەین دەگەینە ئەوەی کە زۆر جار ئەسڵەن هەر وەڵامەکە لە کوایە لەناو پرسیارەکەی سوکراتایە سوکرات کە پرسیارەکە دەکا ئێمەش دەرک بە وەڵامەکە دەکەین یعنی شتێک لەبارەی وەڵامەکەەوە بۆمان دەردەکەوێت بۆچی چونکە بە پرسیارەکە دەمانخاتە سەر بیرکردنەوە لە شتەکە. کە کەوتینە بیرکردنەوە لە شتەکەش ئەو کاتە شتەکەش ڕۆشن دەبێتەوە. جا لێرە شتێکی تریش باس دەکا دەڵێ گۆرگیاس تۆ وا تێنەگەیت کە من هەر پرسیارێک جوابت دایەوە دوای ئەوە یەکسەر دەست دەکەمەوە بە پرسیارێکی تر ئەمە وا تێنەگەیت دەمەوێت بە پرسیار وا لێ بکەم بتبەستمەوە چونکە من خەریکی دۆڕان و بردنەوە نیم لەگەڵ تۆ وە من خەریکی ئەوە نیم پرسیار بکەم بۆ ئەوەی تۆ یانی ئیفلاس پێ بێنم لە وەڵامدانەوەدا و هیچت پێ نەهێڵم و ئەمە ڕێوڕەسمی گفتوگۆیەکی ڕاستەقینە نییە. بە پێچەوانەوە ئەوەی من دەیکەم ئەمە بۆ ئەوەیە ینی بۆ ئەوەیە تۆ ئازادیەکی تەواو وەرگری و لەسەر ئەساسی ئەو بنەمایانەی کە خۆت دەتە وەڵامی پرسیارەکان بدەیتەوە یانی چی یانی من ڕێگەت بۆ خۆش دەکەم بۆ ئەوەی تۆ بتانی بەم پرسیارانە ڕێگەت بۆ خۆش دەکەم بۆ ئەوەی بتانی وەڵامی ئەو پرسیارە بدەیتەوە کە پرسیارە ئەساسیەکەمانە کەویش پرسیارە لەبارەی ئەو ئیشەوە کە خۆت تیایا هەیت کەویش وتاربێژیە و بەمە من ڕێگە خۆش دەکەم ئەو ئەساسەی کە من لێیەوە پرسیار دەکەم تۆش یارمەتیت دەدەم بۆ ئەوەی ئەو بنەمایانە کە وەڵامەکەیان پێ دەدرێتەوە بە ئاسانی دەرکیان پێ بکەیت و و بە ئازادی خۆتەوە و تەواوی ئازادی خۆتەوە لەسەر ئەساسی ئەو بنەمایانە وەڵامی پرسیارەکە بدەیتەوە. تەبعەن ئەمە لێرە سوکرات یانی ئەگەر ملاحەزەی وەڵامەکانی گۆرگیاسمان کردبێ دەبینین گۆرگیاس قسەکانی دەگۆڕێت ینی هەر جاری وەڵامێک دەداتەوە جاری وایە وەڵامەکان ئەگەر بەراورد بکەین لێک دژ دەدەچن ئەمە مانای چییە ئەمە مانای ئەوە دەگەیەنێ کە گۆرگیاس بنەمایەکی ڕاستەقینەی بۆ وەڵامی پرسیارەکان نییە حەسەبە دەوروبەرەکە، حەسەبە وەزعەکە، حەسەبە بردنەوە و دۆڕاندن جواب دەداتەوە. نەک بە شوێنەوە بگەرێ حەقیقەتی ئەو زانینەی کە ئەو هونەرەی کە هەیەتی چییە؟ و ئەو دایمە لە بەرگریایە لە خۆی. وا دەزانێت سوکرات دایمە لە هجومکردنایە بۆ ئەو. لە کاتێکا پەیوەندی لە سوکراتەوە پەیوەندی سوکرات و گۆرگیاس پەیوەندیەکی بەرامبەربوونەوە نییە، هەردووکیان هەڵ دەبێ هەوڵ بدەن، چ ئەوەی پرسیار دەکا، چ ئەوەش وەڵام دەداتەوە، هەردووکیان دەبێ ئیش لەسەر ئەوە بکەن چۆن ئەو بابەتە ڕۆشن دەبێتەوە. یانی هەردووکیان لێرە حەسەبە ئەوەی کە لە لە سوکراتەوە گەر سەیری شتەکە بکەین، هەردووکیان هەمان ئیش دەکەن. یانی پرسیار و وەڵام ئە لێرە هەردووکیان چین؟ هەمان شتن. هەمان ئیش دەکەن کە ئەویش چییە؟ ئیشکردنە لەسەر ئەوەی ئەم بابەتەی لێرەیە ڕۆشن بێتەوە. یانی پرسیار و وەڵام لە بەرامبەر یەکەوە نین. وزە دەدەن بە یەک، هێز دەدەن بە یەک بۆ چی؟ بۆ ئەوەی ئەو شتەی کە هەیە بێت لە ناو بیرکردنەوە خۆی ڕۆشن بکاتەوە. بەڵام گۆرگیاس کاتێک کە شتەکە دەبێتە ئەوەی کە گۆرگیا یانی لە گۆرگیاسەوە گەر سەیری گفتوگۆکە بکەین ئەو کاتە ئێمە یارییەک دەبینین کە دوو کەس هاتوون یاری دەکەن بۆچی بۆ ئەوەی کێ دەباتەوە و کێ دەدۆڕێنێ وەکو چۆن گۆرگیاس لە مەحکەمەکانە دەچێت تەڕەفی لایەنێک دەگرێت ڕەئیەک دەگرێت دەیەوێت ئەو ڕەئیە سەربخا بەسەر ڕەئیەکانی ترا لێرە تەڕەفی ڕەئیەک دەگرێت کە لای خۆیەتی بۆی سەری خا بەسەر ڕەئیەکا کە پێی وایە سوکرات دەیەتی، لە کاتێکا سوکرات پرسیار لەبارەی شتەکەوە دەکات، دەیەوێت شتەکە ڕۆشن بێتەوە، نەک ڕەئیەکی پێشینەی هەیە لەسەر بابەتەکە و ئەم ڕەئیە دێت دیفاعی لێ دەکات و و ئەویش لە بەرامبەر ئەما دیفاع لە ڕەئی خۆی دەکات و بەم شێوەیە هەتا دەگاتە ئەوەی کە وا دەردەکەوێت لە لای خەڵک یەکێکیان زاڵ بووە بەسەر ئەوی تریانا. ئەوانە تەبعەن ئەوانەی کە لەو گفتوگۆیە جۆرە گفتوگۆیان کە وتم لە وتاربێژیە لە قاڵبی گفتوگۆ ئەوە هیچ کامیان قەناعەت بەوی تر ناهێنێ. ئەوەی کە حوکم دەدا و مەوزوعی قەناعەت پێهێنانەکانە خۆیان نین. کێیە؟ ئەو جمهورەیە کە سەیریان دەکات. ئەوانە هەر یەکە لە لای خۆیەوە دوای گفتوگۆکەش چیە؟ ئیحتیفازی کردووە بە چیەوە؟ بە ڕەئیەکەی خۆیەوە. و ئەم کەسە لە دەرەنجامی ئەم گفتوگۆیە ئەم ڕەئیە لە لای نەگۆڕاوە. لە شوێنێکی تر کە قسە دەکا هەر دیفاع لە چی دەکا؟ لەو بۆچوونەی خۆی دەکا. بەڵام ئەوەی کە نەتیجەی یارییەکە دەبینێ، بردنەوە و دۆڕانەکە دیاری دەکا کێیە؟ جەماوەرەکەیە. جەماوەری زۆر لەگەڵ کێیایە ئەوە ڕەئیەکەی ڕاستە، جەماوەری کەم لەگەڵ کێیایە ئەوە ڕەئیەکەی غەڵەتە. یانی لێرە هینێکی دەنگدان هەیە، پرۆسەیەکی لە دەنگدان هەیە لەلایەن جەماوەرەوە. لەبەرئەوە وتاربێژی دایمە چی پێویستە؟ دایمە جەماوەرێکی پێویستە، بەبێ حزوری جەماوەرێک وتاربێژی کاری خۆی ناکات. بۆچی؟ چونکە وتاربێژی خۆی ئیش دەکات لەسەر ئەوەی چۆن ئەو خەڵکەی کە سەیری ئەمە دەکەن بتوانن یانی وایان لێ دەکا کە ڕەئیەکەیان لەگەڵ یەکێک لەو ڕەئیانە یەک بگرێتەوە. یانی زۆرینەیان وا لێ بکرێت کە بڕوا بەوە بکەن ئەوەی کە ئەم قسانە دەکا قسەکەی ڕاستە نەک ئەوی تریان. یانی بە کورتی و پوختی ئەمە ئەمەی گۆرگیاس دەیکا یارییە، بەڵام سوکرات لەناو یارییە نییە. سوکرات دەیەوێت لەگەڵ گۆرگیاسا پێکەوە کار بکەن بۆ ئەوەی ئەو بابەتە خۆی ڕۆشن کاتەوە لەناو بیرکردنەوەی ئەوانە. ئەمە تەبعەن بەردەوام لە هەموو پەرەگرافێک و هەموو پرسیار و وەڵامێکە ئێمە چی دەبینین؟ ئێمە ئەو بیرکردنەوەی ینی وتاربێژێک حاڵەتی وتاربێژێک دەبینین لەگەڵ حاڵەتی فەیلەسوفێکە یا سۆفستاییەک و فەیلەسوفێک کە هەریەکەیان چۆن وەزعەکە دەبینن هەریەکەیان لە کوێوە ئیشی خۆی دەکات سوکرات لە شوێنێکەوە پرسیار دەکات و گۆرگیاسیش لە شوێنێکی تر وەڵام دەداتەوە. لە وانەکانی پێشوە لە گفتوگۆکە ئەوەمان بە ڕوونی بینی. ئێستەش تەبعەن ئەوە هەر جارێ بەردەوامە. بزانین دوایەوە چی ڕوودەدات. گۆرگیاس دەڵێ بە سوکرات بەڕاستی ئەو ڕێگایە ڕێگایەکی زۆر باشە ئەوەی یانی کە تۆ دادناوە دەڵێی ئێمە با یەکتر تەنگەتاو نەکەین و ئێمە با وا نەکەین کە هەر یەکەمان بکەوێتە ئەو شوێنە چۆن مراقەبەی قسەکانی ئەوی ترمان بکات چاودێری بکات بۆ ئەوەی شتێکی تیا بدۆزێتەوە و پەلاماری بدەن ئێستا ئێوە لە زۆربەی گفتوگۆکان ئاگام لە حەزتان کردبێ هەر یەکە بۆ ئەوی تر وەستاوە. چۆن وەکو دەوترێ فەڵتەیەک بدا تاوەکو ئەم بتوانێت لەو شوێنەوە زەفەری پێ بەرێ. یانی هەر وەکو ڕمبازیەکە وایە. چۆن بۆشاییەکی تێ دەکەوێت تاوەکو من ڕمەکەی تێ بگرم. لە قسەکردنەکانیشا هەر هەمان شت هەیە ئەوی تر دەکەوێت بە یانی گوێی لێ ناگرێ چاودێری دەکات. وە بەعەکسەوە ئەوانەی کە دەکەونە ناو ئەو ململانێیە لە گفتوگۆ دەبێ بیستنیان داخەن. چونکە بیستنی دانەخا غافڵ دەبێت لەوەی کە لە کوێ بۆشایی تێ دەکەوێت تاوەکو زەفەری پێ بەرێ. یانی ئەمە لە ڕاستیا چییە؟ جەنگە. و ئەمە گفتوگۆ نییە بۆ ڕۆشنبوونەوەی حەقیقەتێک. ئەمە بەعەکسەوە لێڵکردنی حەقیقەتی ئەو شتەیە و تاریککردنیەتی. چونکە کەسەکان هیچ کامیان موهتەم نین بەوەی کە حەقیقەتی ئەو شتە ئاشکرا بێت، موهتەمن بەوەی کە کێ لەم یارییە دەباتەوە. لەبەرئەوە هەریەکەیان بە وردی چاودێری قسەکانی ئەوی تر دەکا تا بۆشاییەکی تیا بدۆزێتەوە و پەلاماری بدات. سوکرات دەڵێ من ئەمە ئەمە دەکەم لێت تێک نەچێ، من بۆ ئەمە نییە، من بە شوێن خاڵی لاوازی تۆ ناگەڕێم. دەمەوێت پێکەوە بیر بکەینەوە تاوەکو حەقیقەتی ئەو بابەتەی کە پرسیارمان لەبارەوە کردووە ئاشکرا بێت. تەبعەن گۆرگاسیش دەڵێ من ئەوەم پێ باشە. یعنی چی؟ یعنی سوکرات زۆر پێم خۆشە کە تۆ تەنگەتاوم ناکەیت. پێم خۆشە کە تۆ ئاوا ئاوا نیت. بەڵام ئەمە یانی ئەوە ناکا گۆرگیاس کە دەزانێ بۆچی سوکرات ئاوا نییە. یانی گۆرگیاس نازانێ سوکرات بۆ وا نییە، بۆ وا ناکات. بەڵام پێی خۆشە وا نەکات. بۆچی؟ چونکە لە بەرژەوەندی ئەوایە وا نەکات. یانی ئەم دوو شتە دەبێت لە یەک جیا کەینەوە. یانی گۆرگیاس لێرە نازانێ سوکرات بۆ دەڵێ من ئاوام بەرامبەری نابێتەوە بۆ تەنگە تاوی ناکا ئەم پێی خۆشە تەنگە تاوی نەکا چونکە ئەو ڕاوەستاوە بۆچی گۆرگیاس ڕاوەستاوە بۆ ئەوەی لە بەردەم ئەو جەماوەرەی کە گوێ لە گفتوگۆکە دەکەن دەگرن بیباتەوە و بە کەسێکی لێهاتوو بناسرێت تاوەکو هەندێک گەنج لەوێن قبوڵی ئەوە بکەن ببن بە تەلەبەی و فێری وتاربێژیان بکا و تەبان وتار سۆفستایەکان بە پارە خەڵکیان فێر کردووە بۆی پارەیەکی دەستکەوێت هەم دەسەڵاتێکی دەستکەوێت هەم پارەیەکیشی دەستکەوێت لەبەرەوە بۆ ئەو شتێکی باشە ئەگەر سوکرات وای لێ نەکا کە وا دەرکەوێ لە سەری بکەوێ یانی وا دەرکەوێ کە کەوتووە و ئەوانەی کە لەوێ دانیشتوون ئەمە ببینن لەوەوە دەڵێ یانی شتێکی باشە وەکو بڵێ وا لێکی دەداتەوە کە ئەمە جۆرەکە لە مجاملە ینی بۆیە ئاوایە چونکە مجاملەی دەکات لە کاتێکە لای سوکرات ئەم مەوزوعە مجاملە نییە چونکە ئەگەر وان نەبێت ئەو ئازادیە دروست نابێ کە تیایا ئەو بابەتە ڕۆشن دەبێتەوە لە ڕێگەی بیرکردنەوەی ئەمانەوە یان ئەو بیرکردنەوە ئازادە نایەتە ئاراوە. سوکرات زانی چی دەڵێ دەڵێ دوایەوە دەڵێت دەی با بەردەوام بین لەوە بکۆڵینەوە ئایا شتێک هەیە بە ناوی زانین؟ لێرە تەمان دەچێتەوە سەر ئەو بابەتەی کە پێشتر هەندێک ئاماژەمان پێکرد. گۆرگیاس دەڵێ بەڵێ ئەڵێ شتێکیش هەیە بە ناوی باوەڕ. گۆرگیاس دەڵێ بە دڵنیاییەوە. سوکرات دەڵێ تۆ پێت وایە زانین و باوەڕ هەمان شت بن یا دوو شتی جیان؟ سوکرات، گۆرگیاس دەڵێ سوکرات من پێم وایە دوو شتی جیان. سوکرات ڕاست دەکەی. ئەوەش بەڵگەی بەڵگەیە لەسەر ئەو ڕاستیە ئەوەیە کاتێک کەسێک لێت دەپرسێ ئایا باوەڕی دروست و نادروست هەیە؟ تۆ وەڵام دەدەیتەوە کە شتی وا نییە. گۆرگیاس دەڵێ بەڵێ وایە. یانی من بەو شێوەیە وەڵام دەدەمەوە. سوکرات، ئەی زانین و دروست و نادروست هەیە؟ گۆرگیاس، شتی وا نییە. یانی زانین دروست و نادروستی نییە، بەڵام باوەڕ دروست و نادروستی هەیە. کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی زانین و باوەڕی یەک شت نین. بۆچی؟ چونکە ئەویان دروست و نادروستی هەیە ئەمیان نیەتی. بەڵام باوەڕ لای ئەوانەی کە دەزانن و لای ئەوانەی کە باوەڕ دەکەن هەمان شتە. یانی کەسێک کە باوەڕی بە شتێک هەیە بە بێ زانین و کەسێک کە باوەڕی بەو شتە هەیە بە زانینەوە، ئەم باوەڕە بۆ هەردووکیان هەمان باوەڕە. یانی لێرە باوەڕی هەردووکیان وەکو یەک وایە. بەڵام باوەڕ و زانین دوو شتی جیاوازن. گۆرگیاس دەڵێ ئەوە تەواو ڕاستە. ئایا لەمەوە ناگەین بەوەی کە دوو جۆر لە باوەڕ هەبێت کە یەکیان لە باوەڕپێکردن دەکەوێتەوە بەبێ زانین و ئەوی تریان لە زانین دەکەوێتەوە؟ یانی مادام هەردووکیان هەمان باوەڕیان هەیە، بەڵام ئەوەی جیاوازی نێوان ئەم دوو باوەڕەیە یەکێکیان لەسەر ئەساسی زانینە، یەکێکیان لەسەر ئەساسی زانین نییە. یەکێکیان تەنها بڕوای پێک هێنراوە بەو شتە. یەکێکیان زانینەکە وای کردووە کە بڕوای وابێ ئەو شتە ئاوایە و بە جۆرێکی تر نییە. تەبعەن لێرە زۆر گرنگە لەبارەی باوەڕ و زانینەوە هەندێک ڕوونکردنەوە بدەین. باوەڕ چییە؟ زانین چییە؟ تەبعەن ئێمە کە شتێکمان زانی و بەدوایا چوون و بۆمان ئاشکرا بوو ئەو کاتە ئەو باوڕەشمان بۆ دروست دەبێ کە ئەو شتە ئاوایە و بە شێوەیەکی تر نییە. ئەوە حەقیقەتی ئەو شتەیە. بەڵام ئەمە لە دوای ئەوەی کە بەدواداچوونمان کرد و ئەو شتە لە خۆیا ئاشکرا بوو. بەڵام کاتێک ئێمە ئەم بەدواداچوونەمان نەکردووە تا ئەو شتە ئاشکرا بێت، کەسێک دێ قسەمان بۆ دەکا لەسەر ئەو شتە، نەک زانینمان پێ دەدا لەسەر ئەو شتە. ئێمە لەبەر ئەوە ئەو کەسە بەوە دەزانین کە ئەو شتە دەزانێ چی دەکەین؟ بەبێ ئەوەش پرسیار لەبارەی ئەو شتەوە بکەین چییە و چۆنە و زانینی لەبارەوە پەیاکەین، بڕوا بەوە دەکەین کە ئەو شتە ئاوایە. یانی ئەمەیان چییە؟ لەسەر ئەساسی متمانە بە یەکێک ئێمە دەڵێن ئەو شتە ئاوایە. یەکێک وتوویەتی ئەو شتە ئاوایە ئێمەش متمانەی پێ دەکەین، لەبەرئەوە بەو باوڕە لەلامان دروست دەبێت کە ئەو شتە ئاوایە، بەڵام یەکێک لێمان بپرسێ ئەو شتە چۆن ئاوایە، ئێمە هیچی لەبارەوە نازانین. ئێمە هەر ئەوەندە دەزانین ئاوایە، دەڵێین ئەو کاتە مەگەر بڵێین فڵانە کەس وای وت ئاوایە. ئەی ئەو کاتە دەبێ کە ئەوەشمان وت بڵێین فڵانە کەس دەزانێ و چووە و ئەو شتەی بینیوە و ئاوا و ئاوا و لێکۆڵینەوەی کردووە و چەنەها نازانم ئەبێ ئێمە ئەم کەسە وا لێ بکەین کە ببێ بەو کەسەی کە قسەی لەبارەی ئەو شتە شتێکی لەبارەیەوە وت ئەو شتە چییە ئاوایە تابەن لە وتنی ئەوە کە ئەو شتە ئاوایە ئێمە ئەنجاممان وتووە ئەنجامی شتێک زانینی ئەنجامی شتێک یانی ئەوە نا کە ئێمە چی دەزانین ئەو شتە دەزانین ئەو چونکە ئەو شتەی کە هەیە بە کۆمەڵێ یانی شتانێک هەیە هەتا گەیشتووە بەو ئەنجامە و ئێمە ئەمانە نازانین ئەمە وەکۆ وایە لە بیرکاری هاوکێشەیەکی دوور و درێژ هەبێ کەسێک ئەنجامەکەی لەبەر کردبێ و ئەنجامی هاوکێشەکەت پێ بڵێ بەڵام ئەم کەسە پێی بڵێ چۆن گەیشتووی بەمە کە ئەم ئەمە ئاوایە نازانێ بۆچی چونکە بەو ڕێگایە نەڕۆشتووە کە دەیگەیەنێ بەوە ئەو تەنها ئەوەی وەرگرتووە کە کۆتاییەکەیە ئە لێرەوە تەبەن ئەمانەش کە دەبنە جێگەی باوەڕ ئەم ئەنجامانن کە ئەو ئەنجامانەن تۆ دەڵێی فڵانە کەس عالمی فیزیایە وتویەتی بۆ نمونە خوا نییە مادام عالمی فیزیا و گەردوون و ئەوانەیە ئاوایە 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 کەواتە دەبێ ئەم قسەی لێ وەربگیرین بگرین بەبێ ئەوەی ئێمە زانینمان بەرامبەر بە گەردوون و ئەو شتانە هەبێ کە ئەو کەسە ئیدیعای دەکا دەیزانین. ئەگەر لێرەوە سەیر کەین دەبێ وتاربێژەکان شتێک هەیە بیکەن تاوەکو بتوانن خەڵکی وا لێ بکەن متمانەیان پێ بکەن ئەو قسەیان کە کردیان بە ڕاستی بزانن باوەڕی پێ بکەن. دابنێ وتاربێژێک هەیە لە شوێنێک قسە دەکات لە بارەی بابەتێکەوە دەبێ ئەم وتاربێژە بتوانێ خۆی وا نیشان بدا کە لەبارەی ئەو شتەوە شارەزاییەکی تەواوی هەیە و زانینێکی تەواوی هەیە بۆ ئەوەی ئەو متمانەیە پەیاکا لەلای ئەو خەڵکە کاتێک کە قسەی لەسەر بارەی ئەو شتەوە کرد ئەو قسە ئەوان بەڕاستی بزانن یانی باوەڕی پێ بێنن. بەڵام ئەم وتاربێژە لێرە هیچ زانینێک لەبارەی ئەو شتەوە نادا، لەبارەی خۆیەوە زانین دەدا. دەڵێ من ئاوام کردووە و ئاوام کردووە و چۆن ئاوام کردووە و ئەوەنە ساڵ خوێندوومەتەوە و ئاوام کردووە و هەتا گەیشتووم بەمە. ئەم قسانەی کە دەیکا باسی خۆیەتی لە ڕاستیا باسی بابەتەکە نییە. ئەوەمان پێ ناڵێ کە ئەمە چۆن لەم بابەتە کۆڵیوەتەوە و بمان با بەناو بابەتەکە لەگەڵ خۆیا بمان با بۆ ئەوەی ئێمەش ئەو گەشتەی لەگەڵا بکەین تا دەگەینە زانینی ئەو شتە. ئەو لەبارەی خۆیەوە قسە دەکا بەهۆی ئەمەوە خۆی دەکاتە شایەت لەسەر ئەوەی ئەو شتە ئاوایە و ئەو خەڵکە شایەتەکەی لێ وەردەگرێ بەبێ زانینەکە و دابنێن ئەمە ئەم نەتیجەیەی کە هەیە لەبارەی شتێکەوە نەتیجەکە دروستە دابنێن دکتۆرێک گەیشتووە بەوەی کە نەخۆشییەکی دیاریکراو هەیە و لە دوای مانوبوونێکی زۆر و لێکۆڵینەوەیەکی زۆر بۆی دەرکەوتووە سەبەبی ئەو نەخۆشییە فڵانە شتە. ئەمە نەتیجەکەیە. کەسێک دێ ئەم نەتیجەیە وەردەگرێت دەڵێ سەبەبی فڵانە نەخۆشی ئەو شتەیە. و ئەم کەسە دێت ئەو خەڵکەی کە قسەی بۆ دەکا ئەوەی نیشان دەدا کە لە طبا زۆر شارەزایە و دواتریش ئەم نەتیجەیەی پێ دەدا. تاوان ئەم کەسە کە بڕوا دێنێ بەم نەتیجەیە لەگەڵ ئەو دکتۆرەی کە خۆی ڕۆشتووە ئەم هەموو لێکۆڵینەوە و بەحسەی کردووە هەتا گەیشتووە بەوەی دەبینێ سەبەبی ئەمە ئەوەیە و دەگاتە یانی ئەو باوڕەی لەلا دروست دەبێت کە سەبەبەکە ئەمەیە وا دەکا ئەو شتە وا بێت ئەم نەخۆشیە پەیا بێت ئەم دکتۆرە و ئەو کەسەی کە وتاربێژەکە تەنانەت بڕواکەی لا دروست کردووە ئەو بڕوایە کە ئەمە سەبەبەکەیە هەردووکیان لە ڕووی باوڕەوە چین هەردووکیان یەکسانە هەردووکیان وەکو یەک بڕوا باوەڕیان بە هەمان شتە بەڵام فەرقی ئەمەی کە وتاربێژەکە وای لێ کردووە بڕوا بێنێ بەو شتە لەگەڵ دکتۆرەکە چییە؟ ئەوەیە دکتۆرەکە بە زانینی خۆی گەیشتووەتە ئەو باوڕەی کە ئەو شتە وایە. یانی لە پشت ئەمەوە کە باوڕی پێیەتی زانینێک هەیە، هەر لە خۆیەوە باوڕی پێ نەکردووە و بە قسەی ئەم و ئەو باوڕی پێ نەکردووە، هەتا نەیزانیوە باوڕی پێ نەکردووە کە ئەمە ئاوایە. بەڵام ئەوی تریان بەبێ ئەوەی زانیبێتی باوەڕی پێ هێناوە. بۆ نموونە ئێستا بە ئێمە دەڵێن ئینسان چووەتە سەر مانگ. ئێمە هەموومان باوەڕمان وایە کە ئینسان چووەتە سەر مانگ. بەڵام ئەم باوەڕەی ئێمە لە زانینەوە نییە. بۆچی؟ چونکە کەسمان نەچووەتە سەر مانگ. کەسمان ئەو پرۆسەیە بە وینا تێنەپەڕیوە تا بزانێ فعلەن ئیمکانی ئەوە هەیە ئینسان بچێتە سەر مانگ؟ ئەی باشە چۆن باوەڕمان بەوە هێناوە؟ ئەڵێن وتیان ئەڵێن فەڕزەن لە ئەمریکا بەهۆی پێشکەوتنی فلان و فلان و فلان و فلانەوە توانی مەرکەبەیەکی فەزایی بنێرێ و بگاتە ئەوێ و هەموو زەمانەتێکی تیا دروست کردووە ئەوەتا ئێمە هینیشمان لە بەردەمایە ڤیدیۆ هەیە کە خەڵک چۆتە سەرمان بەڵام ئەمەی چوونە سەر مانگ و چۆن ئەم هینە دەتوانێت بڕوا و ئەو ڕێڕەوە ببڕێ ئەمانە ئێمە هیچی لەبارەوە نازانین لەبەرەوە بەبێ زانین باوەڕمان بەچی هێناوە بەو شتێ هێناوە یەکێک دێ هەر یەکێک دێ دەڵێ فڵانە شت ئاوایە بەڵام دەبێ ئەو کەسە خۆی کردوێ بەچی بە کەسێک کە ئەم قسەی لێ وەربگیرێت جێگەی متمان و سقە ینی باوەڕی بێزانین بەچی دروست دەبێ باوەڕێکی نەقلیە و باوەڕێکە تۆ بە متمانە بەوەی کە ئەو قسەی کردووە تۆ باوەڕدێنی ئەو شتە ئاوایە لەگەڵ ئەوەشا ناچی بە هیچ شێوەیەک تحقیق بکەی لەوەی ئایا ئەو شتە ئاوایە یا ئاوا نییە یعنی ئەلێرە خەڵکانێکن باوەڕ دروست دەکەن لای خەڵکانێک کەسانێکن باوەڕ دروست دەکەن لای خەڵکانێک بەڵام بەبێ ئەوەی ئەو باوەڕەی هەیانە بە زانین پێگەیشتبن و لێرە ئەمە وای لێ دێ کۆمەڵێ شت کە ئێمە کە ئەسڵ و ئەسڵێکیان نییە و ڕاست نین. ئێمە باوەڕیان پێ بکەین و جەنگیشیان لەسەر بکەین. وە کاتێک کەسێکیش دێ لێمان دەپرسێ لەبارەی ئەوەوە لێمان دەپرسێ کە باوەڕمان پێیەتی، ئێمە هیچ وەڵامێکمان پێ نییە بیدەینەوە و ناتوانین پێی بڵێین، پێی دەڵێن ئیلانا ئەوەیە دەبێ پێ بڵێن چی؟ دەڵێن دەبێ پێ بڵێن پرسیار مەکە، تۆ حەدت چییە لەویا پرسیار بکەی لەو شتە، ئەو شتە وایە و تەواو. یانی لێرە لە پشت باوەڕەوە چی هەیە؟ هێزێک هەیە کە ئەو باوڕە زاڵ دەکات. ئە لێرە ئیتر بەهێز وا لە خەڵک دەکرێت بڕوای بە شتێک هەبێ یا بڕوای بە شتێک نەبێت. وە سۆفستاییەکان لێرە ئەم باوەڕسازییە دەکەن حەسەب قسەکەی گۆرگیاس باوەڕ ساز دەکەن بۆ خەڵکانێک بەبێ ئەوەی فعلەن بەرچاوڕۆشنیان بدەنێ و بەو ڕێگایە بیان بەن کە دەگات بەو ئەنجامە کە ئەنجامی ڕاستەقینەی ئەو شتەیە. ئەمە تەبعەن جیاوازی نێوان باوڕی بێ زانین و باوڕی بە زانینە. ئەمەی کە بە زانین لە ڕێگەی زانینەوە دەگاتە باوەڕ نایە بەرگری لە شتێک بکا کە وا نییە. بەڵام ئەمەی کە بە بێ زانین گەیشتووەتە باوەڕێکی دیاریکراو، دەکرێ ئەو باوەڕە چونکە ئەو کەسە نازانێ ئەم ئەمە ڕاستە یا ڕاست نییە. یانی ئەمە نەچووە ئەو ڕێگایە تەحقیق بکا لەوەی کە ئەمەی ڕاستە یا ناڕاستە. تاوان زۆر جار ئیستغلالی ئەوە دەکرێ لەبەر ئەوەی ئەو کەسانە ناچن تەحقیق بکەن چونکە تۆ کەوتیتە تەحقیق کردن یانی چی؟ یانی بڕوات بە قسەکە نەهێناوە. کاتێک کە یەکێک شتێکت پێ دەڵێ تۆ ویستت بچی بە شوێنیا بزانی ئەم شتە وایە یا وانییە یانی چی؟ یانی باوەڕت نییە بەو شتە تۆ بەو قسەی کە ئەو کردوویەتی. ئەو کاتە تۆ دەچی دەگەڕێ ئەمە فەرقی ئەو کەسەیە کە باوەڕ دەکا بەبێ زانین بەبێ ئەوەی بیەوێ بیزانێ لەگەڵ ئەو کەسێک کە دەبێ بیزانێت ئەو کاتە ئەم کەسەی کە بە زانینەوە دەیەوێ بگاتە ئەو باوەڕە کاتێک شتێکی پێ دەڵێن دەڵێن وایە هەتا خۆی تەحقیق نەکا و نەگاتە نەتیجەیەکی ڕاستەقینە ئەوە نابێتە لە لای بە باوەڕ کە نەشبوو بە باوەڕ لە لای دیفاعی لێ ناکا کە زانی ئەو شتە ئاوا نییە ئیتر دیفاعی لێ ناکا بەس ئەوی تر کە نازانێ ئەم شتە وایە یا وانیە لەبەرئەوەی باوڕی پێکردووە بە حەق و ناحەق دیفاعی لێ دەکا ئەم شتە وابێ یا وانەبێ دیفاعی لێ دەکا و جەنگی لە پێناوا دەکا ئەی ئەم باوڕە بۆ چی باشە ئەم باوڕە بۆ ئەوە باشە کە هێزێکی پێ دروست کەیت و تۆ جەنگی پێ بکەیت شتێک گەیە لە ڕێگەی ئەمەوە بەدەستی بێنی شتێک وا لێ بکەیت کە ئاوایە تاوەکو شتێکی تر هەیە دەست کەوێت لەبەر ئەوە لێرە ئەوەی باوڕ باوڕەکە وەکو باوڕ هەردووکیان هەمان باوڕە بەڵام ئەم باوڕە باوڕەکەی بە زانینەوەیە لەبەر ئەوە کاتێک یەکێکیش دێ قسەی لەبارەی ئەو شتەوە بۆ دەکا ئەو لە ڕاستیا لەوە باوڕ نایەنێ بەو شتە ئەو لە خۆیەوە گەیشتۆتە ئەو باوڕە و ئەمەیان باوڕێکە کە زانینی لە پشتەوەیە باوڕێکی ڕاستەقینەیە. تۆ شتێکت بە چاوی خۆت بینیوە شایەتی ڕاستەقینەی ئەو شتەی یەکێک دێت دەیە باوڕت لا دروست کا کە ئەو شتە ئاوا نیە دەتوانێت لا دروست کا ئەی تۆ ئەم شتەت نەبینیوە یەکێک دێ باوڕێکت لا دروست دەکا بەو شتە بە هەر جۆرێک لە جۆرەکانی بە خراپ یا بە چاک ئەی تۆ لەبەر ئەوە ئەم کەسە بە جێگەی سیقە دەزانی، بڕوای پێ دەکەی و لەسەر ئەساسی ئەو باوڕەش کە باوڕت پێ کردووە بەبێ ئەوەی تەحقیق بکەی حوکم لەسەر ئەو شتە دەدەی. کە حوکمیشت دا مەوزوعەکە لە حوکما ناوەستێ. تۆ ئەو شتە ئاوا مامەڵە دەکەی کە ئەو شتەیە نەک شتێکی ترە. و ئەم باوڕە وات لێ دەکا کە ئەو تۆ ئەو شتە ئاوا ببینی. بۆ نموونە کەسێک وای لێکراوە کە کابرایەک باوکی ئەوی کوشتووە باوەڕی پێ هێنراوە کە ئەم کەسە ئەو کەسە بکوژەکەی باوکی ئەم کەسە کاتی تحقیق ناکات لەوەی کە ئەمە بکوژەکەی باوکێتی چی دەکا خۆرەوە مەوزوعەکە باوەڕەکە نییە ئەو مامەڵەیە لەگەڵ ئەو کابرایە دەکات کە لەگەڵ بکوژی باوکیا دەکرێت دەیکاتەوە ئەو کاتە لێرە لەوانەیە فەرەزەن ئەو مامەڵەیە ئەوە بێ ئەو بچێ بیکوژێتەوە. ئەو کاتە دەچێت کەسێک دەکوژێت کە بکوژی باوکی نییە. ئەمە لە دەرەنجامی چی؟ لە دەرئەنجامی ئەوەی کە باوڕێک لەلای دروست بووە بەبێ ئەوەی تەحقیق و زانین هەبێت لەبارەی ئەو شتەوە. ئەمە فەرقی بەینی ئەوەیە کە بە زانینەوە باوەڕ بە شتێک دێنێ لەگەڵ ئەوەی کە بە زانینەوە باوەڕی پێ نایەنێ. ئەوەی بە زانینەوە، بە نەزانینەوە باوەڕ بە شتێک دێنێ، باوەڕ بە شتێکیش دێنێ کە ڕاستە، باوەڕیش بە شتێک دێنێ کە ناڕاستە و نە دەزانێ ئەمەی کە باوەڕی پێیەتی ناشزانێ ڕاستە، ئەگەر ڕاستیش بێ نازانێ ڕاستە، ئەگەر غەڵەتیش بێ واش نەبێ نازانێ وانیە. بەڵام ئەوی تر دەزانێ چی وایە و چی وا نییە، واتا شتێک نەبینێ ئاوایە هەڵوێستی بەرامبەر ناکا و هەڵوێست لە بەرامبەری وەرناگرێ. لەبەرئەوە بۆ ئەو کەسە شتێک کە نەزانراو بوو بە مەوقف دەمێنێتەوە، نە ئەوەی نە ئەم دەتوانێ باوەڕی پێ بکا نە ئەو دەتوانێ باوەڕی پێ بکا. یانی نە کەسێک دەتوانێ باوەڕی پێ بکا کە ئەو شتە ئاوایە، نە کەسێکی تر دێ دەتوانێ باوەڕی پێ بکا بەوەی کە ئەو شتە ئاوا نییە و ئاوایە. ئەم کەسە ئیتر بەپی ئەمانە لەناو کەوانەیان ئەم قسانە. هەر کەس قسە دەکا لەبارەی ئەو شتەوە لەلای لەناو کەوانەیەکا دایناوە ئیشی پێ ناکا. ئەی کەی ئیشی پێ دەکا؟ ئەو کاتەی کە خۆی بە شوێن شتەکە ڕۆشت ئیتر گەیشت بەو نەتیجەیە، نەتیجەی هەر کام لەمانە بێ ئەوە ئەو کاتە ئیتر کێشە نییە باوڕەکەی لەسەر ئەساسی زانینە. ڕۆشتنەوە. جا سوکرات لێرە شتێکی تر باس دەکا لەبارەی باوەڕی ناڕاست و باوەڕی ڕاست. دوو جۆر لە باوەڕ هەیە، باوەڕێک ئەساسەکەی زانینە، بەڵام باوەڕێک ئەساسەکەی زانین نییە. ئەم باوەڕیان کە ئەساسەکەی زانینی ئەو شتە نییە لە بە کۆمەڵی ڕێگای تر ینی بنەماکەی شتێکی ترە بۆ نمونە یەکێک لەو بنەمایانە کە باوەڕێکی لەو جۆرە لە سەر ئەساسی زانین دانەمەزراوە هەیەتی ئەوەیە کە کەسێک تۆ قسە لە کەسێک وەردەگری و باوەڕ بە قسەکەی دەکەی کە باوەڕت بەوە کردووە کە ئەو کەسە لەو شتە شارەزایە لە کاتێکا تۆ ناتوانی نە ئەو کەسە بخەیتە ناو ئەو بوارەوە تا بزانی ئەو کەسە فعلەن شارەزایە چونکە تۆ شارەزایی نییە تا بزانی ئەو شارەزای و لەو شتە دەزانی نە دەشتی بە شوێن زانینی ئەو شتە تاوان ئەوانەی ئەم جۆرە لە باوەڕ لەلایەن دروست دەبێ و قوبڵی دەکەن ئیشیان بۆ باوڕەیە یانی مەسالح و بەرژەوەندیەکانیان لێ لەوان دەخوازێ باوڕ بەو شتە بکەن تەبعەن ئەم باوڕە ئەساسەکەی ئەساسێکی پوچە لەبەرئەوە کاتێک ئەم باوڕە داوای هەڵوێست وەرگرتنت لێ دەکات لە شتێک حتمما ئەو هەڵوێستەی کە تۆ هەتە ڕاستە باوڕەکە سوکرات دەڵێ باوڕەکان هەردووکیان باوڕن لەوەوە کە هەردووکیان باوڕن وایە وەکو یەکن بەڵام لە ڕاستیا چی لەو باوڕە دەکەوێتەوە لەو باوڕەوە چی ڕوودەدا چ هەڵوێستێک وەردەگرین بەرامبەر ئەو شتەی کە باوڕمان وایە وایە ئەم دوو هەڵوێستە جیاوازن. هەڵوێستی ئەوەی دەزانێ کە ئەو شتە ئاوایە، لەبەرئەوەی دڵنیایە کە ئاوایە، هەڵوێستێکە بەو پەڕی دڵنیاییەوە دەیکات. بەڵام ئەوەی کە ئیعتیقادی وایە ئەو شتە وایە، یانی گومانێک لە ناو خۆیا هەیە، هەوڵ دەدا ئەو گومانە لە خۆیا لابەرێت. و تەبعەن ئەم جۆرە لە کەس هێزی پرسیارکردن دەبێت لە ناو خۆیا بکوژێ. دەبێ نەیەڵێ عەقڵی پرسیار بخاتە سەر ئەو باوەڕە. ئەوە لێرە لێرە ئیتر عەقڵ خانەنشین دەکرێ لە لای ئەم کەسە یانی ئیشی نامێنێ چونکە ئەم کەسە ئیتر بە باوەڕ دەجوڵێتەوە پێویستی بە بیرکردنەوە و عەقڵ نییە تا تەحقیق بکا لەو باوەڕانەی کە هەیەتی. تاوان دیکارت شتێکی جوان دەڵێ لە سەرەتای تەئەمولاتەکەیەوە دەڵێ ئەمن لە منداڵیەوە وامان لێکراوە کە بڕوا بێنین بە شتانێک کە ئاوان و بە جۆرێکی تر نین. ئەمانە لە ناومانا چێنراون. بەڵام بە بێ ئەوەی بزانین ئەرێ ئەم شتانە ئاوان یا ئاوا نین، باوەڕمان پێ کردوون. و جگە لەوەش کە باوەڕمان پێ کردوون بەو باوەڕە ئیشیش دەکەین. ئەوەیە دیکارت تەبعەن کە دواتر میتۆدەکەی دەبێتە ئەساسی یانی ئەساسێک بۆ میتۆدی بیرکردنەوە یانی دەبێتە میتۆدێکی ئەساسی بۆ بیرکردنەوەی زانستی ئەوەیە دەڵێ ئەگەر ئینسان بۆ جارێکیش بێت دەبێ بتوانێ ئەو باوەڕانەی کە هەیەتی بیان خاتە دەرەوەی خۆی یعنی ئەلێرا ئەوە نییە شتەکە تۆ فەرزەن ئەو باوەڕت لا دروست کراوە کە ئەو شتە ئاوایە تۆ بێنی بڵێ بەرامبەری ڕاوەستی و بڵێی ئاوا نییە یانی بە دژایەتی کردنی ئەم باوڕە ناچێتە دەرێ چونکە بە دژایەتی کردنی باوڕێکی تر دروست دەبێت بۆ مەوزوعەکە لەویا نییە کە تۆ با ینی ئەوەی کام باوڕە پێت دەڵێ ئاوایە مەوزوعەکە لەویا نییە مەوزوعەکە لە خودی باوەڕکردنەکایە لەبەرەوە دیکار دەڵێ دەبێ ئەوانەی کە باوەڕمان پێ کردوون لە منداڵیەوە ئەمە لە ناومانا چێنراوە دەبێ ئەمانە بخەینە ناو کەوانەوە لە دوای تاقیکردنەوەیان کە جارێ وایان کرد گومان دروست کەن لە لامان لە بەرامبەر خۆیان دەبێ لە کەوانەیەکا دایاننێین هەتا ساغ دەبنەوە لە کەوانە دانان یانی ئەم شتە هەڵدەواسی نە ئیشی پێ دەکەی نە ڕەدیشی دەکەیتەوە بەڵام کاتێک کە تۆ دەکەویتە ڕەتکردنەوەی ئەو کاتە باوەڕێک لە بەرامبەر باوەڕێکی تر ڕادەگری بەڵام کاتێ دەیخەیتە ناو کەوانەوە ئەوە بۆ ئەوەیە تووشی باوەڕێکی دژ نەبی بەوە لە خۆتی دەرکەی کە باوەڕێکی دژ بەو باوەڕە دروستکەی جا ئەم باوەڕانە کە تاقی نەکراونەتەوە و زۆر شت هەیە ئێمە لە ژیانا هەیە دەیکەین و وەرمان گرتووە و خەڵک کردوویەتی و ئێمەش دەیکەین پێشمان دەڵێن ئەرێ بۆ دەیکەی دەڵێ خەڵک وا دەکات یانی بنەمای کردنی ئەو شتە چیە لەلات ئەوەیە کە خەڵکی تر وا وا کردوویەتی مادام وا کردوویەتی و هەموو خەڵک وا دەکا کەواتە ئەو شتە ڕاستە یانی بڕوای پێ دێنی جا ئەم باوڕە کە ئەساسەکەی زانین نییە تامان لە لە لای کەسەکەش ئەو کەسە دەبێ وەکو وتم ئەو هێزە لە ناو خۆیان هێزی بیرکردنەوە لە ناو خۆیان بکوژێ ئەو کاتە گەر فەرزەن ئایدۆلۆژیایەک بێت هینێک دادەنێ وەکو بڵێ کۆنترۆڵی بیرکردنەوە دەکا کە بیرکردنەوە نابێ نابێ بیر لەو شتانە بکەینەوە چونکە فەرزەن بیر لەو شتانە بکەینەوە تووشی گومڕایی دەبین هەر دەبێت باوەڕی پێ بکەین و تەواو بەبێ ئەوەی بیزانین لەبەرئەوە ئەم دوو باوڕەش وەکو وتم لە کاتی ئەوەی کە من بڕوام وایە ئەو شتە ئاوایە بەڵام ڕۆژێک لە ڕۆژان من دەبێ هەڵوێست وەرگرم بەرامبەر ئەم شتە هەڵوێستی ئەو کەسەی کە وەری دەگرێ بەرامبەر ئەو شتە با لای هەردووکیان باوڕەکە هەمان ئەوە بێ کە ئەو شتە ئاوایە حەتمەن دوو هەڵوێستی جیاواز دەبێت. سوکرات لێرە دەیەوێ دەڵێ بەڵگەش لەسەر ئەوەی کە تۆ دەیڵێیت باوەڕ و زانین دوو شتی جیاوازن ئەوەیە ئێمە باوەڕی ڕاست و باوەڕی دروست و باوەڕی نادروستمان هەیە. باوەڕێک هەیە کەسێک باوەڕێکی لا دروست دەبێت بە شتانێک کە ئەسەن ئەو شتانە وجودیان نییە بەڵام باوەڕشی پێیان هەیە. تەبعەن ئەم باوەڕەی کە بۆ ئەو دروست بووە کۆمەڵێ حاڵەت لەم کەسە دروست دەکا باوەڕەکە خۆی نەک شتەکە باوەڕەکە دروستی دەکات و ئەم دەیخاتە پاڵ شتەکە کۆمەڵێ دەورەخی سایکۆلۆژی لا دروست دەکا فەرزەن ترسێکی لا دروست دەکا لەبەر ئەوەی ئەو ترسەی لا دروست بووە تەبعەن شتەکەی وێنا کردووەتەوە کە ئەو شتە کە وێنای کردەوە ترسەکە دروست دەبێت کە ترسەکە دروست بوو دروستبوونی ترسەکە دەکاتە بەڵگە لەسەر ئەوەی کە ئەو شتە هەیە لە کاتێکا تەحقیق لەوە ناکا کە هەیە یان نییە. ئا لێرەوە کۆمەڵێ شت هەن پشتگیری لەوە دەکەن کە تۆ باوڕێکت بۆ دروست ببێ بەبێ زانین. تەبعەن باوڕەکە باوڕەکان ئەوانەی کە هەن باوەڕی ڕاست هەیە و باوەڕی ناڕاستیش هەیە. بەڵام زانینی شتێک هەر دەبێ زانینێکی ڕاست بێ مادام زانینە بەو شتە ئەگەر زانین بێت ئیتر زانین زانینی ڕاست و دروست و زانینی هەڵەمان نییە زانین بە شتێک دەبێت زانینێکی دروست بێ وەنا زانین نییە ئەو کاتە کە تۆ وتت من زانینم بەرامبەر ئەو شتە هەیە و زانینەکەت زانین نەبوو ها دەڵێن زانینەکە زانین نەبوو یانی زانین زانین نییە نەک زانینێکی هەڵەیە ینی زانینی هەڵە نییە بۆچی چونکە ئەسڵەن زانین وامان لێ دەکا ئەوەی هەڵەیە. لە یانی لە هەڵەکە دوور کەوینەوە. زانین وامان لێ دەکات بگەینە ئەوەی کە ئەو شتە وەک ئەوەی کە هەیە چییە. ئەگەر نەگەین بەو شتەی وەک ئەوەی کە هەیە چییە، ئەوە زانینەکەمان نییە. ئەگەر نەگەین بەوە و وا بزانین شتێک بڵێین لەسەری کە زانین نییە، ئێ ئەوە زانین نییە لە ڕاستیا، ناتوانین بڵێین زانینێکی ڕاست نییە. هەر زانین خۆی ڕاست و ناڕاستی نییە. ئەمە تەبعەن وردە لێرە، زانین کە ڕاست و ناڕاستی نییە، بەڵام باوەڕ ڕاست و ناڕاستی هەیە. ئەڵێ ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە تۆش باوەڕت وایە باوەڕ و زانین دوو شتی جیاوازن. کەواتە مادام باوەڕ ڕاست و ناڕاستی هەیە، باوەڕ بە هەڵە مانا دەبات، بەڵام زانین بە هەڵە مانا نابات. بەڵام وەکو پێشتر باسمان کرد، باوەڕ لای ئەوەی کە نازانێ ئەساسەکەی زانین نییە، لەگەڵ باوەڕ لای ئەوەی کە دەزانێ هەردووکیان وەکو یەکە. بەڵام ئەوەی کە بە زانینەوە باوەڕی بە شتێکە، ئەمە تووشی باوەڕی پووچ نابێ. ئەو باوەڕانەی کە هەیەتی لە ڕاستن، دروستن باوڕەکان و باوەڕی پووچ نین.